لبر بياني يكي آيارا فوقا شايفوري كمون داكرا تكار قاراني جيان سارا سر هستي ورامالي نقباتي يكسر بيادي برزي كمون آركن كهو ينهنا على شورشمن بري بيانا بياني ايار تجني يكتي چيني كريكار بري بيانا بياني ايار تجني يكتي چيني كريكار الريز لا مدى بجي ممينا لقل ريزي خوح نقال حرينا يما وكيوان بتو الساوين وكوخ يانوس ليق آلاوين يما فروردي رنجو سخلتين عشقي بهاري دولا مينتين بري بيانا بياني ايار تجني يكتي چيني كريكار بري بيانا بياني ايار تجني يكتي چيني كريكار مجوي پسپۆڕی هەڵا نەکردو ئەوەی سەرنجام من سەرکەوتو دڵت بسپێرا بە موژدەی مێژوو بڕۆین بەرەو پێش بڕۆین بەرەو پێش بەری بەیانە بەیانی ئەیار جەژنی یەکەتی چینی کرێکار بەری بەیانە بەیانی ئەیار جەژنی یەکەتی چینی کرێکار بەری بەیانە بەیانی ئەیار جەژنی یەکەتی چینی کرێکار لەژێر پرشنگی زێڕینی خۆرا ڕەنگێکی تازەی گرتووە ئاسمان ڕەنگی گێڕاگێر ڕەنگی ئەرخەوان خوێنی ڕژاوی کومۆنارەکان بەرەو پێشەچین تا دوژمنانی ئازادی و شادی لەژێر پێمانە وردورد ئەهارین بەری بەیانە بەیانی ئەیار تجني يكتي چيني كريكار بري بيانا بياني يار تجني يكتي چيني كريكار پیروز بێ لێوەش پرسیارێک بۆ بەڕێستان یەکێ یاری ئەم ساڵ لە چ ئەمڕۆ کە چینی کرێکاری جیهان لە بارودۆخێکی قەیراناوی کە دەوڵەتانی سەرمایەداری لە جیهانە دروستیان کردو بۆ چینی کرێکار بۆ خۆشیان شەڕ و جەنگ و ماڵوێرانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە لە ئەوروپا هەیە و لەسەر ئاستی جیهانی بێکاریەکی درێژخایەن هەیە لەسەر ئاستی جیهانی نەخوێندەواری هەیە لەسەر ئاستی جیهانی چینی کرێکار لە بەرامبەر بە ستەمی سەرمایەداری ڕوبەڕووە یعنی لەگەڵ ئەو هەموو نامەتی و بەشاکیلانەی کە چینی سەرمایەداری جیهان بۆ کرێکاری خۆڵقانەوە بەڵام هێزی چینی کرێکار و حزبە پێشکەوت و خوازەکانی لە سەراسەری جیهان ئێستا لە پایتەختەکانە بە ملیۆن کرێکار و ڕاوەرەکانیان لە شەقامن لە ڕوبەڕووبوونان وەلارێمی کوردستانی شەهر ئێستا لە شاری هەولێر لە خانەقین لە گەرمیان و ئەمڕۆژ کۆمیتەیەکی هەیە لە سلێمانی وەک نەریتی ساڵانەی خۆی وەکو بەشێک لە بزوتنەوەی کرێکاری جیهانی هاتووە نمایشی چینایەتی خۆیەکە پەیامێگەیە یەکەم کە چینی کرێکار خاوەنی ڕابەرانی خۆیەتی دوو پەیامێگەیە بە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کە ئیتر نابێت پێشێری یاساکان بکرێ و نافێ
چینی کرێکار لە پەراوێزی کۆمەلگا بێ ئەوانە هێزی بنیادنانی کۆمەلگان ئەوانە هێزی پێشکەوتنی کۆمەلگان ئەوانە هێز بیر و بازووی ئەوان ئەم ژیانە ڕاوەستاوە ئەم گردوونە ئەم چرخە هەڵە سوڕێ بۆیە لە هەلومەرجێکدایە کە جیهان هەم جەنگە هەم بێکاریە ئەم مەشاکیلە بەڵام چینی کرێکار لە ململانەیە لەگەڵ دەسەڵاتدارانە. دۆستات بۆ بەرەسان کاگوسمان بەڕێز وەک بەرپرسی سندیکای کرێکارانی بیناسازی سلەیمانی ئەمانەیە بزانین کە دۆخی بیمە کۆمەڵایەتیەکان چۆنە تا چۆنە باشی پێداویستی و خەرجیەکانی ژیانیان بکات. ئەو بیمانەی کە لێرە هەیە وە کرێ لە هەرێمی کوردستاناکە هەیە لایەنی کەمی کرێ حکوومەتی هەرێم بە 350,000 دیاری کردووە کە ئەمە لەگەڵ قانونی ئەساسی کارە ناگونج قانونی ئەساسی کارەڵێ کار ئابووری لە پێناوی کرێیەکی شایستەی کۆمەندانەیە بۆ کرێکار و خانەوادەکەیان 350,000 دینار لایەنی کەمی کرێکی زۆر زەعیفە لایەنی کەمی کرێ بۆ لارێم ملیۆن دینا کەمتر نەبێت بەیە دوو کرێکارانی کۆچبەر لێرە کرێکی زۆر خراپیان هەیە و لەژێر ڕۆژێک و ژینگەیەکی کاری خراپدا کارەکەن ئەوە شتێکی زۆر خراپەوە کرێکارانی ژن هەڵاوەردنیان لە کرێە لە مامەڵەکردنە لە هەسوکەوتا لە عەقدا لەگەڵا کرێ بە کورتی و پوختێکەی لێرە لە هەرێمی کوردستان یاساکان ئەو یاسایانشی کەیە پێشێ لە کرێت مۆڵەتی پێویست نادرێت بە کرێکار ئەمڕۆیشی ئایارە بە پێی قانون ئەبوایە ئەمڕۆکە هەچینی کرێکار لە پرۆژەکانە بۆستایە بەڵام ئەمڕۆ سەرۆکی حکوومەت محافزەکان قایمقامەکان دام و دەستگاکانی میری قوتڵەیە بەڵام کرێکاران بەشێکی قوتڵیانە بەشێکی لە ئیشان ئەمانە هەموو پێشێرکردنی یاسایە لە هەرێمی کوردستان و ئێمە بە بەردەوامی لە هەوڵی ئەوە داینکە بتوانین ئەم ڕۆژەی کرێکاران چاکەین نەک لە یەکی ئایارە لە ڕۆژانی ترا بەردەوامەکو سەندیکاچی لە مەیدانەکانی کار ئێمە لە چەندەیی ڕابردووە توانیمانە هەندی خاڵ بینە پێشەوە بۆ نمونە بواری سیفتی لە ڕۆژەکانە ئێستا زیاتر بۆ لە 4 ساڵان لایەنی کەمی کرێ 5,000 دینار بوو بە 350,000 بەڵام ئێمە تەمەن ناکەین ببێ بە ملیۆنە دیار مەسەرەن لە هەندێک لە کارگەکانە توانیمانە لیژانی سەندیکایی دروست بکەین بە کورتی و پوختەکەی ئەبێ لە ململانەیەکی سەختی درێژخایانە بین لەگەڵ دەسەڵاتداران. زۆر سپاس بۆ بەڕێزان سپاس بۆ ئێوەش سپاس بۆ پەیامی کۆتاییمەوەی هیوادارم کرێکاران وشیار بن یەکڕیز بن و خەتی سیاسی خۆیان بدۆزنەوە چونکە چینی کرێکار تەنیا بە خەباتی نەقابی تەنیا بە خەباتی سندیکایی لە چەوسانەوەی ڕزگاری نابێ ئەبێ هاوشاری خەباتی سندیکایی خەباتی نەقابی و مەدەنی خەباتی سیاسیش بکات چونکە ئەوە سیاسەتی حکوومەتە کرێکەکان بکاتەوە و سیاسەتی حکوومەتە نایاڵێ چینی کرێکار لە چەقی ململانەکانی ژیان و خۆشگوزارانیا بێ و ئێمەش وە کۆمۆنیستەکان وەک چەپەکان وەک بزوتنەوەی کرێکاری وەکو نەقابەکان هەمیشە لە قوربانی و درێخی ناکەین لە پێشڕەوایەتی درێخی ناکەین. زۆر سپاس بە بەڕێزت کاگەس زۆر سپاس بۆ کاتێکەدا. بو پێشەوە بۆ خیابان و ڕۆژی ئەوەلیمەیە بۆ پێشەوە بۆ خیابان و ڕۆژی ئەوەلیمەیە بەرەو مەیدانی پەرخۆرۆژ بۆ پێشەوە بەرەو مەیدانی پەرخۆرۆژ بۆ پێشەوە با بلرزی سر تا پشار بداشتکی دلیشان با بلرزی سر تا پشار بداشتکی دلیشان
ئەمانم کاتت باش سەرەتا یەکی یارت پیرۆز بێت لە جەنابێت لە هەموو کرێکارانی کوردستان و ڕێستان پێیانە چێت لەم ڕۆژە گرنگەیان لە یەکی ئایادا هەموو هێزە شووری و چەپەکانی دنیا لەسەر تاسەری وڵاتاندا لەم ڕۆژە پیرۆزەدا بە شێوازی جۆراوجۆر پەیامی خۆیان دەگیرن بۆ پشتگیریکردن لە کرێکار و سەرجەم خەڵکی زەحمەتکێشان بۆ ژیانێکی خۆشگوزەرانی باشتر و بۆ هەلێکی ڕەساندنی کاری باشتر و بۆ دابینکردنی ژیانێکی سەرتاسەری بۆ سەرجەم کرێکاران و زەحمەتکێشان. ئێمەش ساڵانە لە هەرێمی کوردستاندا بە هاوپشتی لەگەڵ سەرجەم چەپەکانی کوردستان و لەگەڵ ئەو کەسایەتە چەپانەی کە مافی کرێکار و چینی کرێکار بە ئەرکی خۆیان و بە داپۆچیکردن لە خۆیان نەزانن پەیامی خۆمان کۆ دەبینەوە و پەیامی خۆمان دەنێرین و پاپشتی خۆمان بۆ باشکردنی ژیانی کرێکاران و دامەزاندنی هەلی کاری باشتر بۆ کرێکاران و گێڕانەوە چاوپشانەوە بە ئەو سیستەمە ئابوورەی کە حکوومەتی هەرێم ڕەچاوی کردووە وای کردووە کە هەموو ئەو کەرتە گشتیانەی کە حکوومەت خزمەتگوزاری بۆ خەڵکەکە دابین کردو ئێستا هەر هەمووی بە تەدریجی وای لێ هاتووە بەرەو کەرتی تایبەتی دەبن و ئەوەش خزمەت بە خەڵکە زەحمەتکێشەکە ناکات لە توانای بژێوی ژیانی ئەواندا نییە چ لە بواری تەندروستیا بێت چ لە بواری کارەبا بێت چ لە بواری خزمەتگوزاری دیکەدا بێت داواکارین حکوومەت چاو بۆ سیاسەتە ئابووری خۆیان بخشێنێتەوە بۆ ئەوەی ژیانی خەڵکە زەحمەتکێشەکەی باشتر بێت. دوستان بۆ بەڕێستان بۆ کاتێکی بێمەتەن وەرن هەموو ئاڵا بەدەست بە ئەنگاوی پدەوەرین وەرن هەموو ئاڵا بەدەست بە هەنگاوی پدەوەرین ومەلەدا سەوەرن لە کارگەکان وە دەرکەوت دەست و چەکوش بەدەست بەرێ بۆ ئەڵای سوور بە بدرۆشێ سووری گەشێ بۆ ئەڵای سوور بە بدرۆشێ سووری گەشێ بۆ پێشەوە دەنگ هەڵێنا بە سرودێک دەنگ هەڵێنا کە لە دەریای دڵی کرێکاران هەڵقوڵێ بۆ پێشەوە دەنگ هەڵێنا بە سرودێک دەنگ هەڵێنا کە لە دەریای دڵی کرێکاران هەڵقوڵێ الله سرمان بابا آزادی ورشای بی الله سرود بیکن و بی ظلم و سرمایه بلرزه الله سرمان بابا آزادی ورشای بی الله سرود بیکن و بی ظلم و سرمایه بلرزه امروز خوش سنگری که منگیش نارنجه کی دستی وره تاویش تو پزیکا هوای دی امروز خوش سنگری که منگیش نارنجه کی دستی وره تاویش تو پزیکا هوای دی
نخيصنان بلرزني بخروشين وناي بروسكا نخيصنان بلرزني سهاريان بو پیشوا برا ميدان وخيابان وروجي أولي ميا سهاريان بو پیشوا بیلرانی خۆشەویست لایکی پەرچەممان لەگەڵایە مانەوێت قسە باسێکمان لەگەڵ یا ببێ دەربارەی ڕۆژی یەکیات کاتتان باش ژیانە باش سپاس بۆ بەڕێستان بۆ کاتێک کە داتان پێمان بەڕێستان وەک ژنێک لە یەکی ئەیاردا سەرەتا پیرۆزبای یەکی ئەیارتان لە یەکەم پەیامتان چییە لەم ڕۆژەیە لێکداران بۆ خەڵکی بۆ جەماوەری خەڵکی تێکۆشە یەکی ئایار ڕۆژێکی گرنگە و ڕۆژێکی جیهانیە و یەکی ئایار پیرۆزەکەم لە هەموو کرێکارانی جیهان و کرێکارانی هەرێمی کوردستانیش و بەڕاستی چینی کرێکار توێژێکی وەبەرهێنە پێویستە گرنگی تایبەتی پێ بدرێ من وەکو ئەوەی کە هاتوومەتە سەرجادا بەڕاستی هاتووم داوا بکەم بۆ مافیبوونی مافی کرێکار و بوونی پاراستنی کرێکاران لە کاتی کارکردنە بوونی ژیانی شایستە بۆ کرێکاران و ینی حەق و گەڕانەوەی حەق و نەمانی کاتی زۆر لە کاتی کارکردنە و کاتێکی دیاریکراو بۆ کرێکاران بۆ بەدەستهێنانی و بەرهەمهێنان و زیادکردنی و بەرهێنان لە ڕووی ژیان و ئەرکی کرێکارانەوە و داوای ئەوە شەکەم کە هەموو کرێکارانی جیهان یەک بگرن چونکە بە یەکگرتن بەڕاستی دەستەبەرێکی گەورە پێک دێ و دەبێت بە پشگیرێکی گەورەش بۆ کرێکاران و یەکگرتنی کرێکاران سەنسۆرێکی زۆر دەبێت لەسەر سەرمایەداران و ڕوخانی سەرمایەداران و پەککەوتنی پرۆژە نەخوازراوەکانی سەرمایەداران لە ناوچینی کرێکاراندا. زۆر سپاس بۆ بەڕێستان جارێکتر یەکی ئایارتان لێ پیرۆز بێ و سپاس بۆ کاتێکە بێت یەکی ئایار لە ئێوە لە هەموو لایەکش پیرۆز بێ لە پەرچەمی کچیشم پیرۆز بێ لەم ڕۆژەیە لەدایک بووە ڕۆژێکی زۆر گرنگ و خوازراوە بۆ من و گرنگێکی تایبەتی هەیە هیوادارم ئەوش لەشی ساغ بێ و چینی کرێکارانیش یەک بگرن و ژیانێکی بەردەوامی و مافێکی بنەڕەتیان بەدەست بێنن. شپولی لا پاوی ایار ایمن دریای خروشکار شپولی لا پاوی ایار ایمن دریای خروشکار دوتیانی زاسوی آوار آسوی آوار خروش آوار دوتیانی زاسوی آوار آسوی آوار خروش شرقی روزگار سورینین تو یادادی چینین نکر لیرا لگه جیان همدا کنال سوشنان نکر لیرا لگه جیان همدا کنال سوشنان تو جاری ناسوی آوار
دین بالینی سور لدش کرگاینی میکنور اگری خود اگر سینی ریشه زلموز بندی اگری خود اگر سینی ریشه زلموز بندی متیالی توی آواز از توی آواز تو روش حلال متیالی توی آواز از توی آواز تو روش خوری دل من رزگارکن خومن با خومن کارکن خوری دل من رزگارکن خومن با خومن کارکن سوسیالیسم توی آواز از توی آواز تو روش حلال سوسیالیسم توی آواز از توی آواز تو روش حلال بروان توفانی شورش هستاوه پیرشی رشیده و ناش لولاوه حلکین علای آزادی و راپری آلای سوری آزادی من شکوه آواری حلمت بلا ماری دیده باجوری کین واسطاوی منن همو شهور بیرواری ستنگری بروانه ببرسی و بمترسی هستینه کمالانی دیلو شو سوا بس یادم جانا و دنگین دنیایا هزمن لیک گردین دایا یک گیری آواری حمد بلا